ئەم کاتتان باش عەزیزان و خۆشەویستان، خۆشحاڵم لە بەرنامەیەکی تری گوڵدانی شیعری کوردیدا دێمەوە خزمەتتان بە هیوای لەم بەرنامەیەدا بتوانین لە ناو کێشمەکێشەکانی ژیان و سیاسەت و کۆمەڵایەتیدا چەند ساتێک ئاسوودەیی و ئارامیتان پێ ببەخشین. سەرەتای بەرنامەی ئەم شەومان با چەند شیعرێکی عەبدوڕەحمان بەگی سالم دەست پێیەکەین بەو هیوایی بەدڵتان بێ. شایانی باسە ئەم دیوانەی سالم لەم ماوەی دواییدا بڵاو کرایەوە. دیارە بارچی زۆر و زەحمەتی زۆری خوا لێ خۆشبوو مەلا عەبدولکەریمی مدەڕیس و خوا لێ خۆشبووان فاتح عەبدولکەریم و کاکە حەمەی مەلاکەریم کە لەم کۆتاییەدا کۆچی دوایی کرد و زۆر سپاسیش بۆ بنکەی ژین کە ئەرکی چاپکردن و بڵاوکردنەوەی دیوانەکەیان گرتاستۆ کە لە ڕاستیدا دیوانێکی قەبارە گەورەیە و لە دوو بەرگا بڵاو بۆتەوە. لە ڕازی دڵ ئەگەر تیرت خەبەردا، لە ڕازی دڵ ئەگەر تیرت خەبەردا، دەدەی دەستی نیگارینت بەسەردا. شەتی خوێن دێ بە ڕۆما گەلەتی جەرگ، دەمی ڕێگەی پلوسکی دیدە بەردا. قبوڵ نابێ حەجی کەعبەی ویساڵت ئەگەر دڵ حەڵقەی ئەو زوڵفە بەردا. ئەوەند عوقدەی نیهانم کەوتە ناو دڵ، ئەوەند عوقدەی نیهانم کەوتە ناو دڵ، دەترسم مایەی ئەم دەردە دەردا. لە جێی تیرت دڵم دەردێ لە سینەم، بە ئیستیقبالی تۆ گەربێی لە دەردا. دەڵێم وە قامەتت دڵگیرە سەرویش، ئەگەر سێب و گوڵ و سومبل سەمەردا. لە بیمی جەور و ئومێدی تەرەحوم، دەلەرزێ دڵ لە حاڵاتی نەزەردا. ڕەوانم بێ نیساری بەرقی شمشێر، ئەگەر بۆ کوشتنی سالم خەبەردا. معجزەی یاری پەریچیهرەی دڵارامم شکا، شەتی ساوا تاقی کیسرا ئاگری یەزدان فەنا. ڕووی جیهان بێ ڕەونەقە یاران بڵێن با دەرکەوێ، سەر و قەدی جامە نەسرین ماهڕووی گوڵقەبا. هۆش لەکوێ ئارام لەکوێ ئەی قوڕ بەسەر خۆم و خیرەت، چاوی پڕ ئەفسوونی مەیگونی بە ئیما دڵ دەبا. بەخبەخەی یاران تەماشای شەوکەتی ئەم جیلوەکەن، دیدە ئاهوو عنبەرین و مشک بوو حۆری لیقا. ڕووی دڵارامم بەهەشتێکە لە ئیمکانی خولود، ئارێ ئارێ مەنعی نەسلی ئادەمی بۆیە دەکا. دڵ بە لەمحەن ناس دەوێ هەرگیز لە پەیکانی موژەی، دەم بەدەم ئیما بە ئیما دێوەکو تیری قەزا. ڕشتی نافەی بۆی زوڵفی نافی خولچەی کرد بە خوێن،
وا لە گردنیا خەراجی گردنی ئاهوی خەتا گەر لە سایەی ئاستانەی دڵبەرم جێم دەستکەوێ قەت شەرەر ناکەم هەوەس ئیتر لەژێر بەڕی هوما گەر لە سایەی ئاستانەی دڵبەرم جێم دەستکەوێ قەت شەرەر ناکەم هەوەس ئیتر لەژێر پەڕی هوما جان محەقەر نەقد بەرکەف سەرفگەندە و منتەزیر خوسرەوی خوبان بڵێن سالم نەواو پێشکەش دەکا نسخەی ئەحواڵی ڕۆژی عاشقان ئینشا دەکا توڕەی تۆماری زوڵفت موو بە موو سەر تا بەپا چار فەرد هەر یەک بەڕەنجێ بوون لە یاری بەهرەوەر موڵ لە نەشئە گوڵ لە بۆ سونبول لە پێچ و مەهزیا دوور لە تۆ سەهلە بە شەرتێ دەست و دڵ یارم ببن گەر بکەم ئاخر لە قەبرا جامەی عوقبا قەبا باوجود ئەڵبەت یەقینە دوژمنی خوێنت منم قەت قبوڵ ناکا بەغەیر ئەز تۆ دڵی من ئاشنا موو بە موو زوڵفی سیاد ئەسبابە بۆ قەیدی غەریب تا قیامەت مرغی دڵ لەم داوە قەت نابێ ڕەها وە چ سەرافێکی قەلابی پەناهم برد بۆ حەق وە چ سەرافێکی قەلابی پەناهم برد بە حەق داد بەسەر مندا ڕەواجی مدعی وەک شەهڕەوا غەم وەکو دەریای قوڵدم ئەشک مەوج و خۆم حەباب سەیری سالم کەن لە دەریای بێپەیە کەوتە شەنا حکایەت خوانە تووتی دڵ بە دەوری دامی جێسوودا مەزەنە عەکسی خۆی دیبێ لە ناو ئاینەی ڕوودا لەبت بوودا ڕووی جێنێ شیماری زوڵفەکەت نەتدا هەتا دەمرم لە حەسرەت با بدەم دەستم بە زانوودا تەمام بوو حەڵقەکەم دەستم لە قەدت زوڵفدا ئاڵۆزا نیهان بوو مەطلەبم وا کەوتە سەر یەک موو بەسەر موودا دڵی تووتی لە پەروازە لەسەر گوڵ لەنگەری ڕاگرت کە یاری شۆخ و شیرینم سەحەر وسمەی لە ئەبروودا تەڵەبکارم بدا ڕوتبەم بەدامن بۆسی خاڵت شەهەنشاهێ کە شاهی کیشوەری ڕوومی بە هیندوودا لە سیدقم شانە و بادی سەحەرگەه شایدن هەردوو غباری توڕەی مشکینی تۆ نافەی بە ئاهوودا لە عەهدی دیدەی یارا لە عەهدی دیدەی یارا دڵ و سیحەت بە سێ زدن بە سالم کەی دەمێنێ باز ئەگەر چنگی لە تێلهوودا غەم لە دڵ بۆ فەوتی شادی مەیلی سەرخۆشی دەکا غەم لە دڵ بۆ فەوتی شادی مەیلی سەرخۆشی دەکا سوبحی عیشقە شەمعی عەقڵم ڕوو لە خامۆشی دەکا غەم لە دڵ بۆ فەوتی شادی مەیلی سەرخۆشی دەکا سوبحی عیشقە شەمعی عەقڵم ڕوو لە خامۆشی دەکا زوڵفی شەبرەنگت وەکو ڕۆژە پەرێشان با نەبێ وا سەحابە سا لە ڕووتا قەستی مەهپۆشی دەکا
بۆ ئەدایی تەعزیەی من تورکی چاوی مەستیار بۆ تەرەب هەردەم لە بەزمی عیشوەمەی نۆشی دەکا داستانی عشقی من فاشە لە هەر کوچە و سوقاق عەقڵی دێوانەم لە پاش ئەم حاڵە سەرپۆشی دەکا کەسرەتی زەعفم لە هیجرانا گەیشتە مەرکەزێ دڵ لە سینەمدا بەدایم مەشقی بێهۆشی دەکا دڵبەری باڵا بڵندم گەر خەرامان بێ بەناز دڵبەری باڵا بڵندم گەر خەرامان بێ بەناز سەروی گوڵزاری ئیرەم چۆن مەیلی هەمدۆشی دەکا گەر نەوی دێ ڕێی سەگی قاپیت بەرن بۆ جێی خەریب سالمی مسکین لە دەرگا حەڵقە دەرگۆشی دەکا وەکوونەی تا لەبم نەگرێ لە بیار نەیاسا دێتە گوێم ناڵەی دڵی زار وەکوونەی تا لەبم نەگرێ لە بیار نەیاسا دێتە گوێم ناڵەی دڵی زار دڵی بیماری بێدارم لە زوڵفا دەناڵێنێ لەبەر تۆڵی شەوی تار سەری زوڵفت لە خەودا دێتە سەر ڕوو دەکا خەو خۆش لەبەر چاوم سیەهمار وەها پایی بینای هەستیم لە بنهار قبوڵ ناکە ئەبەد تەعمیری میعمار ئەگەر ئیفشا بێ نەفحەین چینی زوڵفت خەجاڵەت دەیگرێ ئاهوی تاتار وەکو لەعلی لەبت دێشتی ئاوم لە هیجرا گەر ببینم ڕەنگی گوڵنار لە گردن مایە تا زنجیری جێسوو وەکو من کەس نەبێ سالم گرفتار حەزرەتی حاجی قادری کۆیی ئەفەرمێ دالی قەدەم کە ئەلفی عەسای گرد بەدەستەوە تیر و کەمانە سەییدی دوانیم نەبەستەوە ئەی پەیکی ناڵە بێنی سەری زوڵفی بێنە جەنگ ئەی پەیکی ناڵە بێنی سەری زوڵفی بێنە چەنگ گەر خاکی پێی دەڵێی هەموو دام وا بەدەستەوە ئەی پەیکی ناڵە بێنی سەری زوڵفی بێنە چەنگ گەر خاکی پێی دەڵێی هەموو دەم وا بەدەستەوە گاوی فەلەک بە باری غەمی زرد دەهێنێتە ئەرز من چوومە ژێری بێگلە بەم جیسمی خەستەوە بۆ قەسری وەسفی ئەممە هەر میعماری فکرەتم وەستاوە کولی لەحزە بەخۆی و کەرەستەوە قوربان ڕەقیبی سەگ سەر و چاوی شکاندوم چۆن بتگەمێ بە پێی شەل و دەستی شکستەوە ئەو نەوڕەسەی ئیجارەی مسکێنەکان دەکا حەجاجە گەرچی سەیدە بەم خورج و هەستەوە تا سوبحی گردنی لە شەوی زوڵفی هەڵنەیە حاجی مەلا بە تابعی نوستوو هەڵستەوە ئەگەر خاڵت بڵێم مشکی خەتایە عەزیزی من ئەمەم عەینی خەتایە ئەگەر خاڵت بڵێم مشکی خەتایە عەزیزی من ئەمەم عەینی خەتایە
لەبەر نەوخێزی سەبزەی دەوری لێوت تەنم کاهیدە میسلی بەرگی کایە دەڵێن عناب و شەکەر چاکە بۆ دەرد گوڵاوی لێوی تۆ بۆ من شیفاوەیە طەبیبم هاتە بالینم وەهای گوت درێغە دەردی عەشقە بێدەوایە ئەگەر کوفرە بڵێم من مبتەلاتم وەرە سابم کوژە بیللا غەزایە ئەوە خاڵە لەسەر گۆنای شەریفت و یاخود دانەی داوی بەڵایە خەمی دەقامەتی داوی خەمی تۆم ئەمەندەی ڕاستە حاجی بێڕیایە لە دوو لا ئەژدیهای زوڵفی لە گەنجی حوسنی ئاڵاوە لەلایەک عاقڵم ئەمما لە ئەو لاوە تەمەع خاوە لە بۆ مەردوم وەها چاکە کەماڵی خۆی لەبەر چاو بێ وەکو چاوم لە دنیادا ئەگەر مەحسوولی هەر ئاوە لە ژووری ئاوی موسایە لە خواری ئاگری تورە عەجایب خەتی فیرعەونی نەخنکاوە و نەسووتاوە ئەگەر چاوم لە دوڕباری نەعەینی مانە ئاساری لە دینی ناکەوێت چونکە نیشانەی خاڵی هەرماوە ئەمێستێ موری خەتی ماچ بە وەجهی توحفە گەربێنێ ئەگەر لاقی کولەی پێدا سولەیمان خاتەمی داوە بەسەر ڕووما دەبێت تابووری ئەشکم بۆ مەدەدکاری کە دیتم قەلعەی حوسنت سوپای خەت مەحسەرەی داوە یەقین مرغی دڵم حاجی لە داوی زوڵفی دەرناچێ هەتا ئەم خاڵە مشکینە مەکانی عنبەری خاوە دوو شعری حەزرەتی حاجی تۆفیقی نەمەر پیرەمێرد ئەخوێنینەوە شعری یەکەمیان بەندی خاوکەر کە تێگەڵ کێشێک و وەرگێڕینێکی شعرێکی حەزرەتی مەولەویە بەڕێکەوت دەرکەوت لە گۆشەی ڕەشماڵ بەڕێکەوت دەرکەوت لە گۆشەی ڕەشماڵ وەگمان لە هەورە بنوێنێ جەماڵ کاتێ نیقابی حیجاب بپۆشێ بە نیگای خەیاڵ گۆنایە ڕووشێ هێندە نازک بوو بە بای باوەشێن سەرکوڵمی ئاڵی پڕ بوو لە خوێن هێندە نازک بوو بە بای باوەشێن سەرکوڵمی ئاڵی پڕبوو بوو لە خوێن ئارەقی دڵم ئەمەندە سەرکەوت ئەو شێوە جوانەی ئەوی تیا دەرکەوت وتم ئۆخەی ئەم ئارەقی دڵە خوێناوی تیری مژگانی گوڵە وا دڵم تامی زامی بردەوە ئاخ بای باوەشێن ساردی کردەوە تاق تاق کەرەکەی سەرداری کانی
بۆز دەناڵێن هەتا بەیانی تاق تاقکەرەکەی سەرداریکانی بۆز دەناڵێنی هەتا بەیانی هیچ کەس ناتوانێت تا ڕۆژ بناڵێ مەگەر عاشقی سەودای خاڵێ ئەوا من دیارە بۆ یارە ناڵم تۆ پەیجووری کەی هاوار بەماڵم من گەنجی شادیم جەردەیەک بردی تۆ چیت لێ قەوما کێوای لێ کردی من ڕوخسارێکی وێنەی شەمم دی دەردی پەروانەم لێ هاتۆتە دی ناڵەی من لە شەوق ئەو ڕوخسارەیە ئاهم لە دووری ئەو دیدارەیە تۆ کێ دەرونی وا هەڵقرچاندووی کام کافر وا بەم دەردەی گەیاندووی من سوتاوی ئەو شعلە و ئەو نورەم دێوانەی جەزبەیە و کێوی توورەم موسا ئێرنی وت کەوتە تکا بەلەمتەرانی ئابڕووی تکا منیش تەمەنای دیدارم مەکرد لە جیاتی دیدار ئەم عەشقەم وەرگرت دیارە من و تۆ هەردووان فەردین هەردووکمان وەک یەک تووشی یەک دەردین وەرە هەردووکمان ناڵەمان یەک خەین بەڵکو بەم عەشقا نیشتیمان سەرخەین هێمنی مەزن لە بەرەو ئاسۆدا فەرمێ سۆفی گۆشەی خانەقا بووم ئێستا پیری مەیکەدەم زاهیدی خەڵوەت نشین بووم ئێستا مەست و مەیزەدەم سەروی ئازادیش لەبار و دڵکەش و بەرزە بەڵام جانەکەم من شێت و شەیدای لار و لەنجەی ئەم قەدەم جیلوەی جوانی لە هەرچیدا هەبێ خۆشم دەوێ ڕۆژێک کوشتەی مینی ژۆ بوو ڕۆژێ گیرۆدەی شەدەم هەر یەکەی بۆ خۆی دەجوڵێنێتەوە هەستی دەروون زەردەپڕ کاروان کوژە تاریک و ڕوونی سوبحدەم ئاسمانی سا و دەریای مند و تارمایی چیا سێوی لاسوور و بەهەی زەرد و هەناری گوڵبەدەم کێ وەکو من سارد و گەرمی ڕۆژگاری چێشتووە گا لە دەشتی گەرمەسێر و گا لە کوێستانی گەدەم وەک شەپۆلی زەی خوڕەم ساتێ هەدادانم نییە گێژ دەخۆم پێچی دەدەم من ڕۆڵەی کوردی ئەم سەدەم ڕێگە سەخت و پڕ لە کەند و لەند و هەڵدێرە و گەوە هەر دەبێ بیبزوم دەبێ بکشێم موچانی لێ نەدەم سێبەری مەرگم لە پێشدایە و بەرەو مەنزڵ دەڕۆم ناخی گۆڕی تەنگە جێگا هەر تلاسا بێقەدەم من بەرەو ئاسۆ بەرەو ڕووناکی باڵم گرتووە چۆن بەرەو تاریکی دەخشێم پاڵوە شەیتانی دەدەم کانی ڕوونم دی بە لێشاوی بەهار شلوێ نەبوو بەفری گەورەم دی چیای گرت و بە تاوێ بۆ قەدەم ژینی کورتم دی پڕاوپڕ بوو لە شانازی و شەرەف عمری زۆرم دی کە دوایی هات بە ڕسواوی و نەدەم ئاگری سینەم بڵێ سەیدێ و وڵات ڕۆشن دەکار ئەو دەمەی خۆم وەک دڵۆپێک دەچمەنێ و دەریای عەدەم بولبولی باڵشکاوی وەختی گوڵم
بولبولی باڵشکاوی وەختی گوڵم هەر شەپۆلان دەدا دڵی لە کوڵم کوردی بەندی بەیانی نەورۆزم گڕی گرتووە دەرونی پڕسۆزم موغی بێئاگری شەوی ئەڵدام چاوەڕێی چارەنووسی ناپەیدام کەوی بێدەنگی نەوبەهارانم گوڵی بێڕەنگی چاو لە بارانم کونجی جێژوانی چۆڵ و خامۆشم سێبەری نازەنینی ڕەشپۆشم دەستی بەربووی کچی گەڕی شایم هەستی خنکاوی لاوی سەوداییم کێلی گۆڕی شەهیدی گومناوم کێلی گۆڕی شەهیدی گومناوم تاکەداری کڕووزی بێئاوم دەفتەری شیعری شاعری ڕوتم شەمی سەرگۆڕ و داری تابوتم کونی گیراوی کۆنە شمشاڵم خەونی ئاڵۆز و خاترەی تاڵم ژیلەمۆی ئاگری بەیانانم باوکی فرمێسکم و کوڕی ژانم باڵە سوتاوەکانی پەروانەم شوشەبادەی بەتاڵی مەیخانەم چڵە ڕێحانی دوورە دێراوم سازی ناسازی هەڵپەسێراوم تکە ئاونجی سەرگەڵای زەردم خەستە و دەردەداری چی دەردم ئاخرین تیشکی خۆری پاییزم شاعری پیری تووڕەوزیزم چۆن دەتوانم بە تۆ بڵێم من چیم خۆم گومانم هەیە کە هەم یان حەزرەتی مەولەوی تاوگۆزی لە دەردە دڵێکی شیرینە بە ناوی هامدەردان ئەفەرمێت هامدەردان ئێشێ هامدەردان ئێشێ پێمەوەن ئێشێ چ تەرزە ئێشێ ئێشێ پێچ چون ئێش وەماران ڕێشێ ئێشێ پڕنێشێ ڕیشەی گیانکێشێ چ ڕێشێ ئەسەر مەودای خەدەنگێ ڕەهای شەستیری شەنگێ قەشەنگێ ڕەعنا غەزالێ باڵا شمشاڵێ ساحب کەماڵێ گەردی دڵماڵێ لەیل ئاسانازێ شیرین جەماڵێ مەجنون نیازێ فەرهاد ئەحواڵێ پەروانە سازش شەمساز سۆزشێ گوڵەندام نازش بەهرام شۆڕشێ خورشید ئەتوارێ نیلۆفەر زەوقێ عەزرا عوزارێ وامیقی شەوقێ پەری پەیکەرێ پای دڵ پەیکەرێ خەمدەر خەمبەرێ دڵدەر دڵبەرێ عەرەقچین نەتۆی سورمەدا غەرقێ وەفەرقی فەرقێ بازەوق و بەرقێ سەروە دەسماڵێ گەردن پڕخاڵێ دەست بازنەڵاڵێ پاوە خڕخاڵێ پێشانی ماهێ ئاهوونیگاهێ پێشانی ماهێ
ئاهوونیگاهێ جێسووسیاهێ دڵمەنزڵگاهێ ڕوخسار و زوڵف سوبح و ڕەواحێ دیدە و نیگا پیاڵە و ڕاحێ ئەبرۆ مژگانێ تیر و کەوانێ سەد پەری نیشان پەرێ نیشانێ نەشئە دەردەمێ بەزم ئارای جەمێ عنبەر پەرچەمێ پەرچەم وەخەمێ شەکەر زوبانێ خونچە دەهانێ لول و ددانێ لەب لەعلیکانێ پەنجە خامەیە دڵان نامەیە ڕەقەم ڕەویەی سەیر عەشق عەلامەیە طینەت نەزیفێ زینەت زەریفێ خەڵقی لەطیفێ خوڵقی شەریفێ میهر بەهارێ قەهر خەریفێ بەشیر ڕەدیفێ نەزیر حەریفێ شاهین کردارێ تەڕلان تەوارێ ژەرەش ڕەفتارێ تۆتی گوفتارێ شابازێ شازێ شاهان ممتازێ شاهیدێ شۆرێ شۆڕ و شەڕسازێ پەنهانی گەنجێ عەیان ڕەنجێ پەنهانی گەنجێ عەیانی ڕەنجێ سەد عیشوە سەنجێ پڕ لارە و لەنجێ ئاشنابۆیێ بێگانە خۆیێ بەها نەجۆیێ بەها نەجۆیێ نزیکی ڕایێ نور سەفایێ دەیجووری وەحشێ دووری جەفایێ سەرووی تەزەروێ گوڵی بولبولێ خوتەن وەتەنێ لە سایە سڵێ شیرینێ تەڵخێ خوشکێ پڕنەمێ وڕێ سەڵخێ سرورێ خەمێ حۆری سروشتێ قەسری بەهەشتێ زوڵف زەنارێ دەیری کەنەشتێ خەیاڵ پەشێوێ عاقڵان شێوێ شێوە باگرچێ و پاک جەگرچێوێ هەر ئێشێ جەنێش تیری ئەو کەسەن نەجای نەشئەی نۆش نەشئەتەین وەسەن هەر ئێشێ جەنێش تیری ئەو کەسەن نەجای نەشئەی نۆش نەشئەتەی وەسەن سەر داوە هەمدا تان و پۆی جەرگم نمانا مەحشەر غەرغەرەی مەرگم باز دێم وەی زاومەت وەی ئەندامەوە بەڵ بەیان وەشۆش باز بیزامەوە لە دیوانەکەی مستەفا بەجی کوردیشەوە دوو شیعرە خوێنینەوە. کوان ڕەفیقانی تەریقەت دەردی عەشقم چارەکەن کوان ڕەفیقانی تەریقەت دەردی عەشقم چارەکەن یا بەجارێ بمکوژن جەرگم بە خەنجەر پارەکەن ئاخ لەبەر جەوری ڕەفیقان و لە تەعنەی دوشمنان من کە ناڵێم تۆ بڵێ بۆچی ئەمەم دەرباورەکەن خاچی بەردەرگانەکەی تۆ مەسکەنی سەد ساڵەمە حەیفە بۆ تۆ ئێستەکێ لەم قاپیەم ئاوارەکەن شێخ و سۆفی دین و ئیمانیان دەکەن پێشکەش ئەگەر دەفعێ وەک من تەماشای ئەم کەوا دڵنارەکەن زاهیدان منعم دەکەن بۆ جوا دەکەی ئابڕوت دەچێ هێندکەرن ناکەن کە چاو لەم کەپچی خۆش ڕەفتارەکەن لەدلەتی جەرگم دەلێنی چاوی پڕ کردوومەوە لەدلەتی جەرگم دەلێنی چاوی پڕ کردوومەوە خوێن بە خوڕ نایێ مەگەر جۆماڵی ئەم جۆبارەکەن کەس نەڵێ کوردی وەرە تۆ دەست لە یاورت هەڵگرە زەحمەتە نابێ مەگەر جووتم لەگەڵ سێداورەکەن
سەدای سەمتوری کەللەم گەرمە ئەمشەو سەدای سەمتوری کەللەم گەرمە ئەمشەو چریکە و بانگی دڵ بێشەرمە ئەمشەو بە ناخون کاری فەرهاد دێ لە دەستم وەها شاهۆ لە ناڵەم نەرمە ئەمشەو لە تەنهایی بە یادی ڕۆحی مەجنون خەیاڵی گەشتی دەشت و دەرمە ئەمشەو غوباری خاکی وامیق گەر بەهەشتە کە قاپی تۆ سەبووری دەرمە ئەمشەو لەسەر ڕووم زامی ناخون نەخشی تۆی بەست تەمای سەنعاتەکەی ئازەرمە ئەمشەو لە دەوری شەم گەڕا پەروانە ناکام لەسەر ڕێی وەسڵی تۆ ڕاهبەرمە ئەمشەو ئەگەرچی یار و یاوەر بوونە دوشمن ئەگەرچی یار و یاوەر بوون بە دوشمن غەمی بێیاوەری یاوەرمە ئەمشەو کە چونکە بۆی ویساڵی تۆی تێدایە نەسیمی سوب خەبەر ئاوەرمە ئەمشەو سرم شۆری ویساڵی کەوتە سەرباز دیسان کوردی کە دەردی سەرمە ئەمشەو دڵنیام هەمووتان لە ڕێی گۆرانیەکەی مەرزیەی ڕەحمەتیەوە گوێتان لە شیعری شەش پەپوولەکەم بووە ئەڵبەتە بەشێکی شیعرەکە کە یەکێکە لە شیعرە ناوازەکانی کاکەی فەلاحی ڕەحمەتی و لە زیندانە بۆ جگەرگۆشەکانی نووسیوە بە یادی هەموو زیندانیانی ڕژێمانی داگیرکەری کوردستانەوە دەقی شیعرەکەتان پێشکەشەکەم شەش پەپوولەکەی گۆشەی باخەکەم هەر بۆ ئێوەیە ئاخ و داخەکەم هەر بۆ ئێوە لێو بەباری خەمم بولبولی بەستەی گریە و ماتەمم هەر وەکو پاییز ڕەنگ زەردی ئێوەم ناخی دەروون پڕ لە دەردی ئێوەم خەمی ئێوەیە خەو خۆراکم شەوی تاریکە ڕۆژی ڕووناکەم بەردە سووتێنێک گەرمی هەناسەم بە سۆزی دڵ و ئاگری تاسەم هاوار و ناڵەی مات و بێدەنگم خورپە و لێدانی دڵەکەی تەنگم چۆن بوو نەمردم دیم وا بەڕێوە هەوری چڵکنی دووری لە ئێوە لەسەر ئێوە و من لەسەر ئەو باخە هەوری مەینەتی کەوتە چەخماخە چەند گۆبکەوچرۆ چەند خونچە چەند گۆڵ سوتا هەڵوەری بە ناکامی دڵ غەم و پەژارە وەک جاری جاران باری بە وێنەی ڕەهێڵەی باران لافاوی دووری هات ڕای ڕوفانم بەرەو نەهاتێ خۆشم نەزانم شەش پەپوولەکەی گۆشەی باخەکەم هەر بۆ ئێوەیە ئاخ و داخەکەم لەو ڕۆژەوە من دوورم لە ئێوە هەر خۆم ئەزانم دڵ چەند پەشێوە هەر خۆم ئەزانم کام بڵێ سەی خەم لە دەروونەوە بەر بۆتە جەستەم هەر خۆم ئەزانم دەردی دڵی خۆم تخوا با هەر خۆم بۆ خۆم خەم بخۆم هەر خۆم ئەزانم چەند بە سەرسامی گرتومە ملی ڕێی بێ ئارامی
دەست لە ناو دەستی دڵی ڕەنجەڕۆم بەڕێی دڕکاوی مەینەتا ئەڕۆم وەک مارانگەستە زامم پل ئەدا بە ڕۆژ و بە شەو تەپا و تل ئەدا ڕۆژ تا ئێوارە شەو تا بەیانی ساوای دڵگەرمە جۆشی گریانی لە تاو دووری جێ بەخۆم ناگرم هەر ئەڵەی لەسەر پشکۆی ئاگرم پەپوولەکانم هەر خۆمەزانم چەند بە ناسۆرن برینەکانم شەش پەپوولەکەی گۆشەی باخەکەم هەر بۆ ئێوەیە ئاخ و داخەکەم من باخەوانی باخی ئێوە بووم داخی سەردڵی داخی ئێوە بووم باخچەمە کێڵا بە برژانی چاو تکتک ئارەقم بۆ ئەکرد بە ئاو بە تاسەی دڵ و سۆزی جانەوە بەهشتی ئێوەم ئەڕازانەوە تامان دوو بکەن جووتە باڵەکان بۆ سەرگەڵای سەوز گوڵە ئاڵەکان تا گەشت و سەیران تێر و تەسەل بێ شوێن حەسانەوە سەر لە قوپەل بێ هەڵمژن بۆن و بەرامەی خۆشخۆش ئاونگ لە پەڕەی گوڵا بکەن نۆش ڕۆژ بەسەر بەرن لە باوەش گوڵدا شەویش لە کۆشی گەرمی توێی دڵدا ئای لەو ئارامە ئای لەو شادیە ئای لەو ژیانی پڕ ئازادیە کە بێن و بچن بە دڵی خۆتان گیانی باخەوان ڕێی هاتوو چۆتان ئاخ هەوری چڵکن لە ئێوەی کردم بەلافاوی سوور بۆ دووری بردم شەش پەپوولەکەی گۆشەی باخەکەم هەر بۆ ئێوەیە ئاخ و داخەکەم یادی ڕۆژانی عمری ڕابردوو کە چەند زوو هاتوو چەند زوو بەسەر چوو یادی فڕینی ئەو ناو بەهەشتە سەیر و سەیران و گەڕان و گەشتە یادی ئەو هەموو یادگارانە بزەی سەر لێوی ژینی جارانە وا لەبەر چاوی خەیاڵاتی من بە ڕۆژ و بە شەو هەر دێن و دەچن داخی بەجەرگم کە باڵپەشێون ئێوەش وەکو من خەم لەسەر لێون ئەزانم پاییزی ماتەم چی کرد بە گوڵ و گەڵای باخەکەم ئەزانم ئێوەش وێڵ و ئاوارن وەک من دڵپڕ لەم ناڵە و هاوارن بە شوێنی منە سوڕانەوە بە هیوای بەرەو باخ گەڕانەوە ئیتر چۆن سۆزی دەرونی پەستم گڕبەر ناداتە دێڕی هەڵبەستم یان چۆن بڵێسەی پەژارە و خەمم گڕبەر ناداتە وشەی سەردەمم شەش پەپوولەکەی گۆشەی باخەکەم هەر بۆ ئێوەیە ئاخ و داخەکەم لافاوی دووری ئەنیشێتەوە تەموو خەمی دڵ ئەڕەوێتەوە دەستە بە دەستە باخەوانەکان ئەگەڕێنەوە بەرەو باخەکان ئەو ساسە لە نوێ بە پەرۆشەوە دەرونی شاد و دڵەی خۆشەوە بەهشتی گەشتی ئێوە خۆشەکەم بەهشتی گەشتی ئێوە خۆشەکەم بادەی دڵخۆشی ئێوە نۆشەکەم خەمی کۆنە و نوێی چەند ساڵەی تەمەن بە دەستی شادی ئەکەین ڕیشەکەن دەست ئەەکەی نەمل ئەو خەو بینینە جا ساڕێژ ئەبێ ئەو گشت برینە مژدە بێ مژدە دێمەوە لاتان ئەکەم بژاری باخچەی هیواتان شادەبینەوە ئەمڕۆ یاسبەی ئاوات خۆزگە خەو ئەبن بە ئۆخەی ئەژین ژیانێ هەمووی ئۆخەی بێ هەرچی پێی بڵێن خەفەت ئەو نەی بێ
پەپوولەکانم پەپوولەی ئازیز وا بەسەرەچێت ماتەمی پاییز. بەڕێزان و عەزیزان، بەم شێوەیەش بەرنامەی گوڵدانی شیعری ئەم جارەمان کۆتایی پێهێنا. بەو هیوایی کاتێکی پڕاسوودەیتان لەگەڵا بەسەر بردبێت و زۆر سپاس بۆ ئەوەی تا ئێستا لەگەڵمان بوون. Thank you.